بشێک لەو ناکۆکیانەی لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و لیژنەی دارایی پەرلەمانی عراقدا هەیە. بریتین لە بڕگەکانی پاشەکەوتی موچە و دەرێنانی نەوت، هەروەها دابینکردنی پشکی پارێزگاکان بە پێی ڕێژەی دانیشتوان و بە شێوەیەکی دادپەروەرانە. ئەمانە حکومەتی هەرێمی کوردستانی نیگەران کردووە و ناوێت لە ناو پرۆژە یاسای بودجەدا جێگیر بکرێن. یەکێک لەو مادانە لە بڕگەی نۆدا هاتووە، ئەڵێ حکومەت هەرێمی کوردستان پابەند دەکرێ با گرنگیدان بە دابەشکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان و خانەنشینەکان، هەروەها پێدانی ماف و شایستە داراییەکانی پارێزگاکانی با پێی ئەو پێوەرانەی لە یاساکەدا بە شێوەی دادپەروەرانە جێگیر کراون بەبێ ئەوەی جیاکاری لە نێوانیاندا بکات. ئەگەر هاتوو حکومەتی هەرێم پابەند نەبوو، دادپەروەری و یەکسانی جێبەجێ نەکرد، حکومەتی ناوەند ڕاستەوخۆ ئەو پارەیە لە بودجەی هەرێمی کوردستان دەبڕێت و دەیداتە پارێزگا غەدر لێکراوەکە بە پێی یاسا، هەروەها لە بڕگەی دێمدا هاتووە دەڵێ حکومەتی فیدرالی نەوت لە کێڵگەی کەرکووک و موسڵ دەردەهێنێت. پاش ئەوەی شەڕی داعش ڕوویدا، حکومەتی هەرێمی کوردستان ژمارەیەک کێڵگەی نەوتی کەرکووک و مووسڵی دەست بە سەردا گرتووە و نەوتی لێ دەردەهێنێت. لێرە بەدواوە ئیدی حکومەتی هەرێمی کوردستان لە پارێزگای کەرکووک و مووسڵ ناتوانێت نەوت دەربهێنێت. لە بڕگەی دوانزەدا هاتووە حکومەتی هەرێمی کوردستان پێویستە جگە لە موچە پارەیەک بخاتە سەر موچەی موچەخۆران لە پاشەکەوتی موچەکانیان کە بە ڕێژەی لە سەدا دا کەمتر نەبێ. ئەمە بۆ هەموو فەرمانبەران دەگرێتەوە و هەموو مانگێکیش پێویستە ناچار بێت حکومەتی هەرێمی کوردستان ئەو پارەیە بخاتەوە سەر موچەی موچەخۆران لە پێشتر بە شێوەی ناچارکردن پارەکەیان لێ بڕدراوە و ئەبێ ئەم پێدانەوەی پاشەکەوتی موچەیش بەردەوام بێ تا تەواوی پاشەکەوتی موچە بە فەرمانبەران دەدرێتەوە.